لە ئەنجامی یەکلانەبوونەوەی پرسی دەستبەکاربوونی ئەنجوومەنی نوێی نوێنەرانی عێراق و پێکهێنانی حکوومەت، بەهۆی ئەو تانانەی بەشێک لە لایەنەکان لەسەر هەڵبژاردنەکەی دوانزەی ئایار تۆماریان کردووە، هەروەها بەهۆی بڕیاری حکوومەت و پەرلەمان بۆ ئەژمارکردنەوەی دەنگەکان، پرسی کەوتنە بۆشایی دەستووری عێراق هاتووەتە گۆڕێ، لە کاتێکدا پێویستە خولی چوارەمی ئەنجوومەنی نوێنەرانی عێراق لە یەکی تەممووزدا یەکەم کۆبوونەوەی خۆی گرێ بدایە، بەڵام ئاشکرایە ئەژماری دەستی دەنگەکان و پەسەندکردنی ئەنجامەکان و بانگێشتی ئەنجوومەنەکە بۆ کۆبوونەوە لەلایەن سەرۆک کۆمارەوە دەکەوێتە دوای ئەو وادەیە کە تەنها دوو هەفتەی ماوە. ئەوەی چاوەڕوان دەکرێت ئەوەیە ئەنجوومەنی باڵای دادوەری بەردەوام دەبێت لە ڕێکارەکانی بۆ جێبەجێکردنی یاسای هەمواری سێیەمی یاسای هەڵبژاردنی ئەنجوومەنی نوێنەرانی عێراق کە تێیدا داوای ئەژمارکردنەوەی سەرجەم دەنگەکان لە ناوچە جیاوازەکانی عێراق کراوە یان بەلای کەمەوە بڕیاری ئەژمارکردنەوەی ڕێژەی 5% دەنگەکان جێبەجێ دەکات کە ئەنجوومەنی وەزیران بڕیاری لێداوە کە ئەو پرۆسەیەش کاتێکی زۆری پێویست دەبێت، بۆیە هەوڵی چارەسەرکردنی گرفتی دروستبوونی بۆشایی دەستووری لە عێراقدا لە ڕۆژانی داهاتوودا دەبێتە بابەتی ڕۆژ. هەرچەندە هەندێک لایەنی سیاسی کە تۆمەتبارن بە دزینی دەنگەکان بە پاساوی دروستبوونی بۆشایی دەستووری ویستیان ئەنجامەکانی هەڵبژاردن تێپەڕێنن، بەڵام دادگای فیدڕاڵی شکستی بەو هەوڵە هێنا. دکتۆر ئیسماعیل نامیق بەرپرسی ژووری یاسایی بزووتنەوەی گۆڕان لەبارەی چارەسەری کێشەی دروستبوونی بۆشایی دەستوورییەوە لە عێراق دەڵێت، نەبوونی پەرلەمان بۆ ماوەیەکی کاتی و دیاریکراو بارێکی نامۆ نییە لە فیقهی دەستووری واقعیدا. بە بۆچوونی ناوبراو دەکرێت سوود لە ئەحکامەکانی هەڵوەشاندنەوەی ئەنجوومەنی نوێنەران ببینرێت کە لە ماددەی 64 ی دەستووری عێراقدا هاتووە، چونکە لە هەردوو بارەکەدا پەرلەمان بوونی نامێنێت، ئەوەش بۆ ئەوەی بۆشایی دەستووری دروست نەبێت، بەو جۆرەش حکوومەت دەبێتە حکوومەتێکی کاربەڕێکەر و هیچ بۆشایەکی دەستووری دروست نابێت، هەروەها بەپێی ئەو مادە دەستووریە ئەنجوومەنی دادوەریش 60 ڕۆژ لەبەردەمیدا دەبێت بۆ ئەژمارکردنەوەی دەستی دەنگەکان، پاشان دادگای فیدراڵی ئەنجامی کۆتایی هەڵبژاردنەکە پەسەند دەکات. بۆیە نابێت بە پاساوی دروستبوونی بۆشایی دەستووری، پرسی ساختەکاری لە دەنگی خەڵکدا تێپەڕێنرێت، چونکە دادگا و یاسا و دەستووریش دروستکراوی دەستی خەڵکن و پێویستە لە خزمەت ویستی خەڵکدا بن.